حیجابەکەت فڕێدە ئەی ئافرەت پیاو لە یەک ژن زیاتر بهێنێت حرامە بەشێک لە ژنان دژین بەشێک پاڵپشتی دەکەن فەریدە شۆباشی لە مەسیحیەوە بۆ موسڵمان بوون ئاستەما هاوڵاتێکی میسری هەبێت نەیناسی نووسەر ڕۆژنامەنووس پەرلەمانتار چالاکوان فەریدە شۆباشی لە شاری قاهیرێ میسر لە ساڵی 1938 لەدایک بووە دوای تاوکردنی خوێندن بەشداری چالاکیەکانی وڵات دەکات دەبێتە چالاکوانێکی چالاک فەریدە بەرنامەیەکی سیاسی لە کەناڵی نینی ئەخباری هەبوو بۆ زۆرێک لە پێگە و دەزگاکانی وڵات دەنووسێت کۆمەڵێک دانراوی هەیە بەناوبانگترین لە دانراوەکانی کاتمل سەوت و ئەلئینسان لە ساڵی 2021 دەبێتە پەرلەمانتاری میسر و بۆ ماوەیەک وەک یەکەم ژن دانیشتنە سەرەتایەکانی پەرلەمانی ئەو وڵاتە وەک سەرۆک بەڕێوە دەبات بەهۆی تووڕەبوونی شەقامی میسری موسڵمانان بەهۆی قسەکانیەوە داوا دەکەن پەرلەمانی ئەو وڵاتە پارێزبەندی لێبسێنرێتەوە چۆن موسڵمان بوو دوای ئەوەی شۆباشی شوو دەکات بە پیاوێکی مەسیحی خۆی ئارەزوومەند بووە کە هاوسەری مەسیحی بێت پاش ئەوەی لە ساڵی 2010 دەست دەکات بە خوێندنەوەی ژیانی عومەری کوڕی خەتاب بیر و باوەڕی دەگۆڕێت بەهۆی کاریگەری ئەو چیرۆکانی ژیانی عومەری کوڕی خەتاب مسلمان بوونی خۆی ڕادەگەیەنێت چی وای کرد لە ناوەوەی وڵات و دەرەوە بناسرێت دوای مسلمان بوونی دەست دەکات بە خوێندنەوەی کۆمەڵێک کتێب زیاتر دەگەڕێت بە دوای ئەو حکومانەی ڕای جیاوازی لەسەرە زیاتر لە بەرنامە تەلەڤیزۆنەکانی پاش ئەوەی باس لە بارودۆخی وڵات دەکات بەشێکی تەرخان دەکات بۆ قسەکردن لەسەر ئیسلام بە تایبەتیش حیجاب شەقامی میسری ئیسلامی و جیهانی ئیسلامی نیگەران دەکات و دژی دەوەستنەوە بەشێک لەو قسانەی لەسەر ئیسلام کردوێتی نابێت بانگ لە مینبەری مزگەوتەکانەوە بدرێت تا خەڵکی بێزار نەبن حیجابەکەت فڕێ بدە ئەی ئافرەت بۆ ئەوەی جوانی خۆمان نیشان بدەین ئێمە جوانین حیجابیش جوانیمان نیشاندۆتەوە حیجاب فەرز نییە داوا دەکەم نیقابکردن لە وڵاتدا قەدەغە بکرێت پرۆژەیەک لەو بارەیەوە دەدەما پەرلەمان قورئان خوێندن بۆ چارەسەر نابێت نابێت بخوێنرێت بۆ هەر چارەسەرێک بۆچی بەشێک زۆر لە ژنان پشتگیری لێدەکەن دوای ئەوەی بەشێکی زۆر لە مسلمانان دژی دەوەستنەوە بەڵام وتەیەکی دەبێتە هۆی پشتگیری بەشێکی زۆر لە ژنان شۆباشی دەڵێت پیاو لە یەک ژن زیاتر بهێنێت حرامە ئەم قسەی وای کردووە بەشێک لە ژنان خۆشیان بوێت و پشتگیری لێدەکەن دەڵێن فەریدە ڕاست دەکات پیاو ناتوانێت لە ژنێک زیاتر بهێنێت و دادپەروەر بێت لە نێوانیاندا